ئێمە وەکو مرۆڤ خۆمان بە شت دەزانین، چونکە بیر دەکەینەوە. هەموومان بە شێوەیەکی گشتی پێمان وایە بیرکردنەوە شتێکی زۆر گرنگە، ژیان بەبێ بیرکردنەوە بەڕێوە ناچێت. بەڵام دەبینین زۆربەی کێشەکانمان لەگەڵ کەسانێکدایە کە ئەوانیش هەر بیر دەکەنەوە. یانی ئەو کەسانەی کە ئێمە کێشەمان لەگەڵیاندا هەیە، یان لێیان تێناگەین، یان مشتومڕمان لەگەڵیان هەیە، یان دەمەقاڵە و تەنانەت شەڕی دەستەویەخەشمان لەگەڵیاندا هەیە، خۆ ئەوانیش بیر دەکەنەوە. ئەی ئەگەر بیرکردنەوە شتێکی باشە، بۆچی هێشتا کێشەمان لەگەڵ خەڵکانێکا هەیە بیر دەکەنەوە؟ دیارە بیرکردنەوە لە خۆیدا مەرج نییە هەمیشە باش بێت. دیارە بیرکردنەوەی باش هەیە، بیرکردنەوەی هەڵەیش هەیە، بیرکردنەوەی خراپیش هەیە. من لەم ڤیدیۆیەدا هەوڵ دەدەم باسی 8 هەڵەی لۆجیکی بکەم، 8 هەڵەی مەنتیقی کە کاریگەریان لەسەر بیرکردنەوەمان هەیە و بیرکردنەوەمان پوچەڵ دەکەن و بیرکردنەوەمان ناباش دەکەن. هاوڕێیانی خۆشەویست سڵاوتان لێبێ، زۆر خۆشحاڵم کە هاتمەوە لاتان لە ڤیدیۆیەکی دیکەدا و لە باسێکی دیکەدا. بۆ ئەوەی بزانین کام بیرکردنەوە باشە و کام بیرکردنەوە ناباشە یا ناڕاستە، ئێمە دەبێت کۆمەڵێک بنەما هەیە بیزانین. من لەم ڤیدیۆدا وەکو گوتم باسی 8 هەڵەی لۆجیکی دەکەم. سەرەتا لایکی ڤیدیۆکە بکەن، subscribe ی کەناڵەکە بکەن و ئەگەر پێتان باشە دەتوانن بینێرن بۆ هاوڕێکانتان، لای خۆتان بڵاوی بکەنەوە بۆ ئەوەی زیاتر بکەوێتە بەردەستان و ڤیدیۆی هاوشێوە ببینن. زۆر سپاستان ئەکەم. هەڵەی لۆجیکی چییە؟ هەڵەی لۆجیکی ئەوەیە کە تۆ بە شێوەیەکی خراپ بیر دەکەیتەوە. پێکهاتەی بیرکردنەوەکە پێکهاتەیەکی ناڕاست و نادروستە. مەرج نییە زانیارییەکان ناڕاست بن، مەرج نییە زانیارییەکان کە لە بیرکردنەوەکەدا هەن هەڵە بن، بەڵام شێوازی داڕشتنی زانیارییەکان هەڵەیە. بۆ نموونە لە دروستکردنی خواردندا، لە چێشت دروستکردندا، چێشتلێناندا، دەکرێت ئێمە پێکهاتەکانمان پێکهاتەی دروست بن، پێکهاتەی نوێ بن، پێکهاتەی خۆش و بەتام بن، بەڵام دروستکردنی چێشتەکە مەرج نییە هەمیشە باش بێت. بۆچی؟ لەبەرئەوەی بەکارهێنانی پێکهاتەکان و لێکدانیان و دروستکردنی چێشتەکە خۆی ڕێگە و شێواز و پێکهاتەی دیکەی هەیە، وەکو بڵێی ڕێنوێنی خۆی هەیە. دەبێت بە ڕێنوێنانە ئەو پێکهاتانە، پێکهاتە باشەکان لێک بدەیت بۆ ئەوەی چێشتەکە خۆش دەرچێت. نمونەیەکی دیکە، بۆ نمونە ئێمە دەکرێ زانیاریەکان ڕاست بن وەکو گوتم، بەڵام بەرەنجامەکە و لێکدانی ڕاستیەکان دەکرێ ناباش بن. بۆ نمونە ئێمە دەڵێین سەگ ئاژەڵێکی شیردەرە، پشیلەیش ئاژەڵێکی شیردەرە، بۆیە ئەو پشیلەی من هەمە سەگە. لایەنی یەکەم ڕاست بوو، لایەنی دووەم ڕاست بوو، بەڵام پێکهێنانەکە و بەرەنجامەکەی ناڕاست بوو. بەڵێ سەگ ئاژەڵێکی شیردەرە ڕاستە، بەڵێ پشیلە ئاژەڵێکی شیردەرە ڕاستە، بەڵام خاڵی سێ مەرج نییە مادەم هەردووکیان ئاژەڵی شیردەرن کەواتە هەردووکیان یەک شتن. بۆیە گرنگە ئەو شتە بزانین. هەڵە لۆجیکیەکان زۆر باون، لە قسەی ڕۆژانەدا باوە، لە قسەی ڕەسمیدا باوە، لە قسەی ناو فەیسبوک و comment و لە نێوان مامۆستا و تەلەبە و لە نێوان هاوڕێ و هاوڕێ و دژمن و دۆست و هەمووی بە شێوەیەکی بەرفراوانن. بۆچی؟ لەبەرئەوەی ئەم هەڵە لۆجیکیانە بە شێوەی گشتی سەرنجڕاکێشن، ئاسان دەردەبڕدرێن، ئاسان فڕێ دەدرێنە ناو قسەوە. ئەگەر هۆشیار نەبین و نەیان ناسینەوە زۆر بە ئاسانی سەرمان لێ دەشێوێ و دەکرێ گفتوگۆکانمان، قسەکانمان، بیروبۆچوونەکانمان بە یەک نەگەن، یان تەنانەت ببێتە شەڕی دەستەویەخە و زۆربەی کێشەکانمان، زۆربەی شەڕ جنێو و قسە و تەنانەت شەڕی بەینی وڵاتانیش لە بەشێکی لە بیرکردنەوەی خراپەوە سەرچاوە دەگرێ. بۆیە زانینی ئەو هەڵە مەنتیقیانە، ئەو هەڵە لۆجیکیانە گرنگە. من لێرە وەکو گوتم باسی 8 هەڵە دەکەم، هەڵبەت هەڵەی دیکەش هەیە. پێم خۆشە بێ ئەگەر لە comment بنووسن ئەگەر هەڵەی دیکە هەیە، شتی دیکە یەکە دڵنیام هەیە یان ئەزموونتان لەگەڵیدا هەبووە، پێم خۆشە لە comment باسی بکەن و نمونەش بدەن لەسەر ئەوەی کە شتێک بەسەر خۆتاندا هاتوو یان خۆمان لە کاتی قسەکردنەکاندا پەنایان بۆ دەبەین. پێشەوە بچمە سەر هەڵەکان، زۆر جاریش ئەم هەڵە لۆجیکیانە، ئەم هەڵە مەنتیقیانە بە نەزانی دەکرێت، یانی نایان زانین، نایان ناسینەوە، نازانین واین ئێمە، یان نازانین ئەو کەسەی بەرامبەرمان ئەو هەڵەیە بەکارهێناوە یان نا. جاری وایش هەیە بە لێزانانە دەکرێت، بە فرت و فێڵ دەکرێت، بۆ لە خشتەبردن و بۆ فێڵکردن و بۆ دەم داخستنی بەرامبەرەکانە. هەڵەی لۆجیکی یەکەم، هەڵەی هێرشکردنە سەر کەسایەتیەکە. یانی چی؟ کاتێک دوو کەس قسە دەکەن، یەکێکیان قسەیەک دەکا، کەسی یەکەم قسەیەک دەکا، بیروباوەڕێکی هەیە، جۆرێک بیرکردنەوەی هەیە، کەسی دووەم لە جیاتی ئەوەی ڕەدی بەرپەرچی بیرکردنەوەکە بدات، هێرش دەکاتە سەر کەسایەتیەکە، هێرش دەکاتە سەر خودی کەسەکە خۆی، نەک قسەکەی کە ئایا قسەکە ڕاستە یان نا. بۆ نمونە دەچینە لای پزیشکێک، پزیشکێک پێمان دەڵێ، دەڵێ جگەرە کێشان خراپە. ئێمە لە جیاتی بڵێین بەڵگە چیە، چۆن دەسەلمێنی بۆش باش، دەڵێن ئەی بۆچی خۆت جگەرە دەکێشی، وەڵا خۆشت جگەرە کێشیت. لێرە خۆ ڕاستە دەکرێ پزیشکەکە جگەرە کێش بێت، بەڵام ئەم وەڵامدانەوەیە وەڵامدانەوەیەکی نالۆجیکیە، لەبەرئەوەی قسەکە هەقی نییە بەسەر سروشتی کەسەکەوە. یان بۆ نمونە جاری وا هەیە ئێمە لە فەیسبوک یەکێک قسەیەک دەکەین، هەڵوێستێک دەردەبڕین، یەکسەر دەبینی کەسەکە هێرش دەکات دەڵێ ئاخە تۆ فڵان حزبیت بۆیە ئەو قسانە دەکەی، یان ئێوە بە عەشیرەت ئەوهان، یا تۆ خۆت کەسێکی گەندەڵیت، یا تۆ کەسێکی سەر بە فڵان لایەنی، ئاخر تۆ چەپیت بۆیە ئەو قسانە دەکەی، یا تۆ نازانم ناسیۆنالیستی بۆیە ئەو قسانە دەکەی، ئاخر عەرەبی بۆیە ئەو قسانە دەکەی، یا کوردی بۆیە ئەو قسانە دەکەی. یعنی باسەکە باسی قسەکە نییە، دێتە سەر باسی کەسەکە. ئەوە پێ دەوترێ هێرشی کەسی کە یەکێکە لە هەڵە لۆجیکیەکان. هەڵەی دووەم پێی دەگوترێ دووڕێیانی هەڵە. ئەمە چییە؟ هەڵەیە کە کاتێک کە یەکێک بیروباوەڕێکی هەیە، قسەیەک دەکا یان قسەت بۆ دەکا، وەکو بڵێی تەنیا دوو ڕێ دەداتێ، یان ڕاست یان چەپ، یان ئەم لایە یان ئەو لایە، و لەو نێوانەدا هیچ ڕێگەی دیکە نییە. هەمیشە ئەو بانگەشەیە دەکا کە تەنیا دوو ڕێ هەیە و سێیەم و چوارەم و ڕێگەی دیکە نییە. بۆ نمونە دەکرێت بە یەکێک بڵێ یان ئەوەتە دەبێت بخوێنیت و شەو ڕۆژ بخەیتە سەر یەک و هەفتەی 7 ڕۆژ بخوێنیت و جومعانیشت نەبێت و نەچیتە سەفر و سیاحەت، یان ئەوەتە تۆ ئەمساڵ پۆلی دوانزەیت، ئەمساڵ تاوە دەست لە داهاتووی خۆت بشۆ. یان بۆ نمونە کەسێک ئەگەر بتەوێت دەوڵەمەند بی، یا بێت دزی بکەیت، یان ئەوەتە ناتوانانی دەوڵەمەند بی، دەبێت بە هەژاری بژیت. یعنی دەوڵەمەندی یا بە دزیە یان ڕێگەی دیکەی نییە. ئەوانەی کە دەوڵەمەندن یان بە گەندەڵی کردویانە یانیش هیچ ڕێگەی دیکەیان نییە. یان بۆ نمونە لە قسەیەکدا لە دەربڕینێکدا ئەم شتە دەخاتە بەردەستت، یان ئەوەتە لەگەڵ منیت یان ئەوەتە لە دژی منیت. ئەگەر قسەی من نەکەیت کەوایە لە دژمیت، یعنی تەنها دوو ڕێت بۆ دادەنێ. یا بۆ نمونە کاتێک کە لە پۆلێکدا لە شتێکدا باسی بابەتێکی هەستیار دەکەی، من زۆر جار ئەم شتەم بەسەردا هاتوو، باسی بابەتێکی هەستیار دەکەم، دەیخەمە بەر گەنگەشە، دەیخەمە بەر مشتومڕ و لێکۆڵینەوە، یەکسەر ئەو شتەم پێدەگوترێت کە دیارە من پاڵپشتی ئەو شتە دەکەم بۆیە باسی دەکەم. وەکو بڵێی باسکردنی شتێک یانەوەتە نابێ باسی بکەیت، یانەوەتە دیارە تۆ لایەنگری ئەو بابەتەیت و پشتی ئەو بابەتە دەگریت. نمونەیەکی زۆر گرنگ لەمە جاری وایە تۆ با بڵێن ئەگەر ڕەخنە لە حکوومەت بگری مانای وایە تۆ دژی حکوومەتی، یان ئەوەتە نابێ هیچ شتێ بەرامبەر بە حکوومەت بڵێ، یان ئەگەر کەوتت تۆ دژی حکوومەتی. ئەمە پێ دەوترێ دووڕێیانی هەڵە کە یەکێکە لە هەڵە لۆجیکیەکان. هەڵەیەکی دیکە، هەڵەی ژمارە 3، پێی دەگوترێ بیرکردنەوەی بازنەیی یا بەڵگەهێنانەوەی بازنەیی. ئەوەیە کە تۆ لە کاتی قسەکردندا هەمیشە لە بازنەیەکدا دەخولێیتەوە، یعنی کە قسەیەک دەکەی بەڵگەکەت هەر لە ناو بازنەکە خۆیدایە. ئێمە دەڵێین فلان کەس بەڕێوەبەرێکی باشە. بۆچی باشە؟ لەبەرەوەی بەڕێوەبەرە. ئەگەر بەڕێوەبەر نەبوایە باش نەدەبوو، یان دیارە باشە بۆیە بۆ کراوەتە بەڕێوەبەری ئەو قوتابخانەیە. باشترین بەڕێوەبەر فلان کەسە لەبەرەوەی بەڕێوەبەرە. وەکو بڵێ بەڕێوەبەرێتیەکەی بە بەڕێوەبەربوونەکەی دەسەلمێنین، کە ئەوە وەکو بڵێ دروستکردنی بازنێک و خولاندنەوەیە لە نێو هەمان بازنەی داخراو و تەسکدا. یا بۆ نمونە دەڵێین فلان کاندید یا کاندیدەکان ئەوانەی خۆیان بۆ پەرلەمان کاندید دەکەن درۆزنن، لەبەرەوەی سیاسین، ئێ هەموو سیاسیەکیش درۆزنە، کەوایە ئەوانەی خۆیان کاندید دەکەن بۆ پەرلەمان درۆزنن. وەکو بڵێ بازنێکمان دروست کردووە بەبێ ئەوەی لە دەرەوەی بازنەکە ئێمە بەڵگە بهێنینەوە، هەر لە ناو خودی بازنەکە دەخولینەوە. پێ دەوترێ بیرکردنەوەی بازنەی یا بەڵگەهێنانەوەی بازنەی. بۆ نمونە نمونەیەکی دیکە دەڵێن ئابووری وڵات خراپە. یەکێک دەڵێ بۆچی خراپە؟ دەڵێن لەبەرەوەی کە خەڵک ئیشی دەست ناکەوێ. بۆچی خەڵک ئیشی دەست ناکەوێ؟ ئاخر دەی لەبەرەوەی ئابووریەکە خراپە بۆیە خەڵک ئیشی دەست ناکەوێ. وەکو بڵێ ئابووری خراپە خەڵک ئیشی دەست ناکەوێ لەبەرەوەی ئابووری خراپە. وەکو بڵێ ها بازنەکەمان داخستەوە. دەڵێ فلان کەس باشترین سەرۆکی وڵاتە. بۆچی باشترین سەرۆکی وڵاتە؟ ئاخر لەبەرەوەی سەرۆکە. ئەی سەرۆکە بۆیە باشترین کەسی وڵاتە. یعنی لەناو بازنەکە دەخولێتەوە. ئەم هەڵە لۆجیکیە پێی دەگوترێ بەڵگەهێنانەوەی بازنەی کە ئێمە هەتا پێمان بکرێ بیناسینەوە. هەڵەی لۆجیکی ژمارە 4 پێی دەگوترێ خۆکردنە پێوەر. خۆت بکەیتە پێوەر بۆ شتێک، هەمیشە ئەزمموی خۆت و ڕای خۆت بکەیتە پێوەر. طبعا من ئەوە لە ناو خوێندکارەکان ناو تەلەبەکانم زۆر دەبینم، لەگەڵ خەڵکی دیکە زۆر دەبینم. دەکرێت خۆشمان ئەمەمان هەبێت، یعنی بەس من وەکو مامۆستا ئەو شتەم زۆر بینیوە. بۆ نمونە کتێبێک دەدەیتە تەلەبە، واجبێکی دەدەیتێ، ئەرکێکی دەدەیتێ، دەڵێ بیخوێنەرەوە بۆ بەیانی یا بۆ هەفتەیەکی دیکە، سەیرەکەی نەیخوێندەوە. بۆچی نەتخوێندەوە؟ دەڵێ ئاخر قورس بوو. دەی قورس بوو چۆن زانی قورس بوو؟ لەبەر ئەوە قورس، چونکە قورس بوو نەمخوێندەوە. مامۆستا کتێبەکە قورسە. ئێخ کتێبەکە بۆ تۆ قورسە، مانای وانییە کتێبەکە خۆی قورسە، دیارە لای تۆ قورسە. بۆیە قورسبوونی لای خۆت دەکەیتە پێوەر بۆ کتێبەکە. یان بۆ نمونە تۆ ئاستەکەت ئەوە نییە، یان فێر نەبوویت ئەو جۆرە کتێبە بخوێنیتەوە، بۆیە یەکسەر بڕیار دەدەڵێ ئەو کتێبە قورسە. یا دەڵێ وەڵا ئەو کتێبە من بیستومە مامۆستا هەیە خەڵکێ دەڵێ ئەو کتێبە زۆر وشکە، دەی خوێندوودەتەوە؟ نەوەڵا بۆت نەتخوێندەوە، ئاخر لەبەرەوەی وشک بوو بۆیە نەمخوێندەوە. هەم وەکو بڵێ لۆجیکی بازنەیی بەکاردێنێ، بەڵگەنانەوەی بازنەیی، هەمیش خۆی دەکاتە پێوەر بۆ خراپی باسەکە. وەڵا ئەم دەرسە خۆش نییە. بۆچی خۆش نییە؟ وەڵا من حەزم لەو نوع دەرسە نییە. بۆیە خۆ دەرسەکە خۆش نییە لەبەرەوەی من حەزم لێی نییە، بۆیە خۆی دەکاتە پێوەر. نمونەیەکی تر من کە زۆر بەسەردا هاتووە، ئەوەیە دەڵێ بەخوا ئەو ئیشە نەکەیت باشە. مامۆستا واز بێنە لەم قسانە، مامۆستا واز بێنە لە چاکسازی. بۆچی؟ لەبەرئەوەی ئێمە کردمان نەبوو، باشتر وایە تۆش بەکاری بێنی. ئێمەش زۆر هەوڵماندا نەبوو، تۆش باشترە واز بێنیت. وەکو بڵێ خۆی دەرنەچوونی خۆی، سەرنەکەوتنی خۆی دەکاتە پێوەر بۆ سەرنەکەوتنی تۆ. پێی دەگوترێ چی؟ ئەم هەڵەی لۆجیکیە پێی دەگوترێ خۆکردنە پێوەر. هەڵەیەکی دیکەی لۆجیکی پێی دەگوترێ بەڵگەی لە پووش دروستکراو. وەکو بڵێی مرۆڤێک، کەسێک لە پووش دروست دەکەی و دەیکەیتە بەڵگە. ئەمە چییە؟ کاتێک کە تۆ قسە لەگەڵ کەسێک دەکەی یا کەسێک قسە لەگەڵدا دەکات، بە شێوەیەکی خراپ لە قسەکەی تێگەیشتوویت، وێنەیەکی خراپی قسەی کەسەکە دێنیت، ئەنجا هێرش دەکەیتە سەری. وەکو بڵێی قسەی کەسەکە خۆی بزەبت وا ناڵێت، بەڵام تۆ ئاوها دەیهێنیت و دوایی هێرش دەکەیتە سەری. بۆ نموونە، هەڵبەت من ئەم بەشێکی ئەو نموونانە کە دەهێنم بەسەر خۆمدا هاتووە. با بڵێین من گلەیی لە شێوازی تاقیکردنەوەکانی بەکەلۆری دەکەم، هی پۆلی 12. یەکسەر کەسێک دەڵێ یانی تۆ دژی تاقیکردنەوەکانی. دیارە تۆ دژی تاقیکردنەوەکانی. نا، من گلەییم لە شێوازی تاقیکردنەوەکان کردووە، نەمگوتووە نابێ تاقیکردنەوە بکرێت. بۆیە سەیرەکەی کەسەکە لە قسەکەی من تێنەگەیشتووە، دێ تەفسیری قسەکەی من بە هەڵە دەکا و دوایی هێرش دەکاتە سەری. پێی دەڵێیت بۆ نموونە فڵان ئیش وا ناکرێت، ئەم شێوازە ئیشە وا نییە، یەکسەر تۆ دەڵێ دیارە تۆ دژی ئیشیت. پێی دەڵێیت ئەم ئیشە ئیشێکی زۆر دروست نییە، دەڵێت تۆ دیارە دژی هەموو جۆرە ئیشێکیت. وەکو بڵێی تەفسیرێکی خراپی قسەکەی تۆ دەکات، لایەنێکی دێنێت بە هەڵە تێگەیشتووە، دوایی دێ هێرش دەکاتە سەری. یا بۆ نموونە زۆر جار هەیە من باسی بابەتێک دەکەم بۆ تەلەبەکان، یەکسەر سەرۆکی بەشەکە یان مامۆستاکانی دیکە دەڵێن تۆ دیارە دەتەوێت ئەمانە بکەیت بە پرۆفیسۆر. ئەخ من یانی کاتێک ئەم قسە ئەم بابەتانە دەڵێم گرنگە بخوێنرێت، مانای وا نییە یەکسەر ئەم تەلەبانە ببنە تەلەبەی دکتۆرا. من کاتی خۆشی لە زانکۆ هەندێک بابەتم باس دەکرد، دەمگوت تەلەبە دەبێ وا بنووسێ، ئەو هەڵانە مەکەن، ئاوا بنووسن، ئاوا مەکەن. یەکسەر خەڵکی دیکە عەمید و مامۆستاکان هەندێکیان، هەموویان نا، هەندێکیان پێیان دەگوتم مامۆستا خۆ ئەمانە پرۆفیسۆر نین، تۆ ئەم شتانە دێنی، خۆ ئەوانە تەلەبەی دکتۆرا نین. نا خۆ من نەمگوتووە ئەوانە تەلەبەی دکتۆران دەبێ ببنە دکتۆرا، من نەمگوتووە دەبێ شتە زۆر زۆر هەموو شتە مهمەکان بزانن، بەڵکو ئێوە لە مەبەستەکەی من هەڵە تێگەیشتوون و دوایی هێرش دەکەنە سەر هەڵەکە. لەم شتانە زۆر دەبینین لە شوێنی دیکە، یعنی تۆ قسەیەک دەکەی لە فەیسبوکدا، پۆستێک دەکەی، قسەیەک دەکەی، کەسەکە تێی نەگەیشتووە، سەیرەکەی 1001 هێرش دەکرێتە سەر یا ڕەدت دەدرێتەوە، ئەوان دێن وێنەیەکی لە پوشت دروستکراو بۆ قسەکەی تۆ دروست دەکەن، ئەمجا دێن هێرش دەکەنە سەری. بۆیە ئەمە هەڵەیەکی دیکەی لۆجیکیە کە زۆر باوە. هەڵەی لۆجیکی ژمارە 6 پێی دەوترێ لێژکردنەوە و غلۆرکردنەوە. ئەمە یانی چی؟ یانی تۆ قسەیەک دەکەیت، ئەو دێ بە زۆر بەرەو ئاراستەیەک دەیبا کە مەرج نییە بە پێی لۆجیک وابێت. خاڵێک دەڵێیت، قسەیەک دەکەیت، دێت بە ئاقارێکدا دەی غلۆری دەکات و بەرەو بەرەنجامێک دەیبات کە مەرج نییە ئەم بەرەنجامە بەرەنجامێکی دروست بێ یان بە ڕاستی وابێت. با بڵێین تەلەبەیەک پۆلی دوانزەیە، دەڵێ من دەبێ 90 بێنم. لە پۆلی 12 دەبێ 90 و بەرەو سەرەوە بێنم. ئەگەر 90 نەیەنم، دوایی کۆلێژێکی باش وەرم ناگرێت. ئێ دە کۆلێژیش باش وەرم نەگرێت، یان ئیشی باشم دەست ناکەوێت. کە ئەگەر ئیشی باشم دەست نەکەوت، یانی هەژار و فەقیر دەبم، دوایی لە برسا دەمرم و بەڵێ ژیانم فتوو، خوێندنەکەم هیچ بە هیچ کرا. لە لایەکەوە دەست پێ دەکا بەرەو ئاقارێک دەیبا کە مەرج نییە شتەکە وابێت. پێ دەڵێ غلۆربوونەوە یا لێژکردنەوە یا خلیسکاندن بەرەو بەرەنجامێک کە مەرج نییە وابێت. یان بۆ نموونە زۆر جار مامۆستا لە پۆلدا بابەتێکی هەستیار باس دەکا، بابەتێک باس دەکا، دەیخاتە بەر مشتومڕ و مناقەشە و گفتوگۆکردن. یەکسەر با بڵێین دەکرێ بەڕێوەبەر یا سیستەمەکە یا دایک و باوک یا کۆمەڵگە خەڵک دێن دەڵێن تۆ دیارە دەتەوێت خەڵک بە ئاقاری بۆ نمونە دەڵێی چی؟ دەڵێی ئەم بابەتە بۆ بیرکردنەوە باشە، بۆی تەلەبەکان بە ئازادی بیر بکەنەوە، بتوانن لە هەموو بابەتێک بتوانن قسە بکەن و سەرنجی خۆیانی لەبارەوە بدەن، بەڵگەی بۆ بهێننەوە. دەڵێن ئاخە دەی ئەگەر تۆ دیارە دەتەوێ ئەگەر بە ئازادی بیر بکەنەوە و ئەگەر سنوورێک نەبێت ئەو کاتە بیر لە هەموو شتێک دەکەنەوە. تۆ کە بیری لە هەموو شتێک کردەوە دەکرێت سەری لێ تێک چوو، دایک کە سەری لێ تێک چوو دەکرێت بەرەو فەوتان بڕوات، بەرەو بەرەڵایی بڕوات، کۆمەڵگە بەرەو کرانەوەیەکی وا دەڕوا کە سەر و بەری دیار نەبێت. وەکو بڵێی تۆ لێر باسی بابەتێک دەکەی ئەو لەوێ وردە وردە دەیبا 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 بەرەو ئاقارێکی دیکە دەیبا، خلۆری دەکاتەوە. یا با بڵێین جاری وا هەیە دەڵێت من دەڵێم دەڵێم مەرج نییە مامۆستایان یا مۆزەفەکان کارمەندەکان لە شوێنێک ئەوەندە چاودێریان لەسەر بێت هەمیشە کامێریان لەسەر دابنرێ. دەڵێ ئاخر ئەگەر کامێرەی لەسەر دانەنێ دوایی گەندەڵی دەکات، دوایی کە گەندەڵی کرد ئاستی دەزگاکەمان دادەبەزێت، دوایی کە ئاستی دەزگاکەمان دابەزێت دوایی کەس نایە بۆ لامان و ئەوە نابێت، دوایی زەرەر دەکەین، دوایی ناوەڵا دوکانەکە دابخەین و دەزگاکە دابخەین باشترە. وەکو بڵێ قسەیەک دەکەی بەرەو ئاقارێکی دیکەی دەیبا. لە مەسەلەی با بڵێین هاتنی عەرەب بۆ کوردستان و بۆ شارەکان و نازانم چی و چی و چی، یا هەر جۆرە خەڵکێک کە ئێمە بە بێگانیان دادەنێن دەڵێن وەڵا بێگانە بێتە شارەکەمان ئەو کاتە دزی و 1001 کاری نابەجێ و لابەلا دروست دەبێت، کە ئەوەش دروست بوو ئیتر زمانەکەمان دەفەوتێ، کە زمانەکەمان دەفەوتێ ئیتر نەتەوە نامێنێ و ناوەڵە هەموو وڵاتەکەمان هەڵدەوەشێتەوە. وەکو بڵێ لە بابەتێکەوە دەست پێ دەکات، خلۆری دەکاتەوە بەرەو بەرەنجامێک کە خۆی بەدڵیەتی. پێی دەوترێت چی ئەم هەڵە لۆجیکیە؟ خلۆرکردنەوە یا خلیسکاندن بەرەو ئامانجێک یا ئەنجامێک کە پێشتر دیار کراوە. هەڵەی لۆجیکی ژمارە 7 بریتییە لە پەنابردنە بەر دەسەڵات. یانی چی؟ پەنابردنە بەر هێزێک، پەنابردنە بەر کەسێک کە پێت وایە ئەمە قسەی دەخوا یا دەسەڵاتی ئەوەی هەیە بڕیاردەر بێت. بە شێوەی جیاواز ئەمە دەردەکەوێت. بۆ نمونە بە تایبەتی لە پەیامە بازرگانیەکاندا، لە ڕیکلام و ئیعلاناتدا دەبینی کەسێکی بەناوبانگ دێنی، گۆرانی بێژێکە، ئەکتەرێکە، کەسێکی بەناوبانگە، بە شێوەی لە شێوەکان ناوبانگێکی هەیە، دێی دەیکەیتە دەمڕاستی بابەتێک. وەکو بڵێ ئەم کەسە بەناوبانگە ئیدی بۆتە پسپۆرێک لەو بابەتە. لە مادەم فلان کەس وای و دیارە شتەکە گرنگە، پەنا دەبەیتە بەر دەسەڵاتی ئەو کەسە. کەسێک دەبیستی پێ دوای ئەم کەسە ناودارە و قسەی دەخوا، ئەوەنە influencer یان پێ دەڵێن، چیان پێ دەڵێن، دەیکەیتە دەمڕاستی بابەتێک کە مەرج نییە قسەکانی ئەو تەواو بێ، بەڵام لەبەر ئەوەی کەساتێکە ناسراوە ئەمانە جۆرێک دەسەڵاتی هەیە، یەکسەر دەیکەیتە بەڵگە بۆ قسەکانت. یان بۆ نمونە پرۆفیسۆرێکە، پسپۆرێکە، نازانم ئەمە فەیلەسوفێکە، کەسێکە لە دنیادا ناسراوە، دەی دەڵێ ئاخر فلان کەس وا دەڵێ. ئێمە لە پەروەردە ئەمە زۆر دەبینم، دەڵێ جۆن دیوی دەڵێ فلان شت. ئێ باشە جۆن دیوی دەڵێ فلان شت لە کوێ خوێنتەوە، چۆن بوو، مەرجەوانیم، هەر لەبەرەوەی ناوی جۆن دیوی تێنا، هەر لەبەرەوەی ناوی ئیمانوێل کانت تێنا، هەر لەبەرەوەی ناوی نازانم فلان ئیبن سینات هێنا یا ئەرستۆت هێنا، ئیدی خۆ مانای وانییە قسەکە تا وەکو بڵێ خۆت بەڵگەت پێ نییە، خۆت شتەکەت نازانی، دەڵێ ئەخر فلان کەس وای وت. تەمەنەوە ئەوە هەڵەی لۆجیکی دیکەشی تێدایە، بەڵام وەکو بڵێ پەنا دەبێتە بەر کەسێکی بەناوبانگ بۆ دەمکوتکردنی بەرامبەرەکەت. ئەمە لە وەکو گوتم لە ڕیکلام و لە پەیامە بازرگانیەکاندا کەسی ناسراو ئەمانە زۆر هەیە. زۆر جار هەیە ئێمە پەنا دەبێنە بەر حەدیث و ئاەت و حەدیث، ئاەتی قورئانی و فەرموودەی پێغەمبەر صلی الله علیه و سلم. یعنی بەبێ ئەوەی کەسەکە تێگەیشت، بەبێ ئەوەی بزانێ شتەکە چیە، مەرج نییە کەسەکە زانابێت. یعنی ئەو کەسەی کە بەڵگەی قورئانت بۆ دێنێتەوە یا بەڵگەی فەرموودەی پێغەمبەر صلی الله علیه و سلمت بۆ دێنێتەوە، زۆر جار مەرج نییە خۆی هەر لە بابەتەکە تێگەیشت بێ، بەڵام پەنا دەباتە بەر قورئان و حەدیث بۆ وەکو جۆرێک لە دەسەڵات کە تۆ دەمکوت بکە یان نەتوانی دژی بوەستیتەوە. لەبەرەوە ئەوەش جۆرێکە لە پەنابردنە بەر دەسەڵات کە هەڵەیەکی لۆجیکیە، مەرج نییە هەمیشە بخوا، مەرج نییە هەمیشە قبول بکرێت. زۆر جار هەیە بە هەمان شێوە، تەمەن لایەنێکی دیکە ئەوەیە کە پەنا دەبەنە بەر زانست، دەڵێ یەک و یەک دەکاتە دوو، تر خۆ قسەی تیا نییە، مەرج نییە هەموو شتێک قسەی تیا بێ، ئەوە تا یەک و یەک دەکاتە دوو. یان بۆ نمونە تۆ دژی زانست ناتوانیت دژی زانست بوەستیتەوە، یەکسەر فاکتێکی زانستی ڕاستیەکی زانستیت بۆ دێنێ، یەکسەر پەنای بۆ دەبات، دەڵێ ئەم فلان شت وایە، کەوایە تەواو تۆ ناتوانانی قسەی تێدا بکەی. وەکو بڵێ زانست جۆرێک دەسەڵاتی هەیە، یەکسەر بەڵگەیەکی زانستی و دۆزینەوەیەکی زانستی دێنێت و پەنای بۆ دەبات و تەواو. یعنی زۆر جار هەیە ئێمە دەبینین وشەی و چەمکی ئینگلیزی بەکاردێنن، وشە و چەمکی لاتینی بەکاردێنن، وەکو بڵێ بەشێکی زۆر لەوانەی خۆیان بە ڕۆشنبیر و بە قسەزان و شت دەزانن. دەبینین زۆر لە ڤیدیۆ و لە شتەکانە دەبینین یان لە نووسینەکان، وەکو بڵێ جۆرێک دەسەڵات و جۆرێک گرنگی دەداتە نووسین و قسەکەی، لەبەر ئەوەی وشەی لاتینی و وشەی ئینگلیزی و ئەم شتانە بەکاردەبات. ئەمەش کە لە خۆیدا هیچ شتێک ڕاستی بۆ گرنگی قسە و بیرکردنەوە نووسینەکە زیاد ناکا، بەڵکو جۆرێک پەنابردنە بۆ دەسەڵات. ئەمە پێ دەوترێت چی؟ پەنابردن بۆ دەسەڵات، کە هەڵەی لۆجیکی ژمارە 7 بوو باسم کرد. هەڵەی لۆجیکی ژمارە 8 بریتییە لە پەنابردنە بەر عادەت و تەقالید، پەنابردنە بەر ئەو شتەی کە خود پێوەگرتووە. بۆ نمونە تۆ قسەیەک دەکەی، شتێک دەڵێی، دەڵێی ئەوە وام بکە یا وام مەکە، دەڵێ من هەروام کردووە، من هەروا فێر بووم، من هەروا دەزانم، ئەوە لەوەتەی هەم هەروام کردووە. یان ئێمە هەمومان هەر بە عەشرەت وا دەکەین، ئێمە بە عام بە گشتی وامان کردووە، هەروا دەکەین. وەکوڵی مادەم عادەتەکە وا بووە ئیدی نابێ لێ دەرچی. وەکوڵی جۆرێک ئەمە دەکەیتە بەڵگە لەسەر ئەوەی کە قسەکەت تەواوە یا بیرکردنەوەکەت بیرکردنەوەیەکی تەواوە، لەبەرەوەی هەروا هاتووە هەروا بەردەوام بێت. یا بۆ نمونە پەنا دەبێتە بەر ڕای زۆرینە، وەڵا هەموو کەس وا دەکات مادەم تەواوە. بۆ نمونە بە تەلەبەکان دەڵێی یا بە کۆمەڵێک خەڵک دەڵێ ئەو شتە بخوێنەرەوە، دەڵێ مامۆستا کەس ناخوێنێتەوە، کەس وا ناکات، یا باوی فلان شت نەماوە، ئیتر بۆچی ببێ؟ وەکو بڵێ لەبەر ئەوەی زۆرینە شتێک دەکا ئیدی ئەوە تەواوە، وەڵا هەمووی ئەو شتە ئەو قسە دەکات بۆیە تەواوە. خەڵکێکی زۆر دەڵێن وەڵا دەبێ چاکسازی لە پەروەردەدا لە سەرەتاییەوە دەست پێ بکات، ئیتر دیارە لەبەرەوەی زۆرینەی خەڵک وا دەڵێ ئیتر دیارە ڕاستە دەبێ وا بێت. یا بۆ من لە کاتی سایەقیدا. دەڵێی بۆچی خەتی خۆت ناگری؟ دەڵێ کورە خۆ کەس خەتی خۆی ناگرێت، بۆچی من بیگرم؟ پێی دەڵێی بۆچی بە ئاوا لێ دەخوڕی، بە عەکسی lane ەکە لێ دەخوڕی، عەکسی ئاراستەکە لێ دەخوڕی؟ دەڵێ هەموو خەڵک وا دەکا، هەموو کەس وا دەکا. پێی دەڵێ بۆچی بە side ی دووەم، بە lane ی دووەم U-turn دەکەی و دەسوڕێت و دەڵێ هەمووی وا دەکا. ئەمە هەڵەیەکی لۆجیکیە لە بیرکردنەوەدا کە پێی دەوترێ پەنابردنە بەر عادەت و تەقالید. بۆ نمونە بە تەلەبەیەک دەڵێ پۆلی دوانزە یا تەلەبەی زانکۆ یا هەرچی، پێی دەڵێ ئاوا بەیانیان بخوێنە باشتر، دەڵێ وەڵا من ئاخر فێر بووم هەر سەعات دووی شەو ئەخوێنم، هەر من هەر وام کردووە و لە پۆلی پێنجی ئیبتیداییەوە من هەر سەعات دووی شەو ئەخوێنم. پێی دەڵێی بۆ نمونە زیاتر کتێبەکە بخوێنەرەوە، زیاتر شتەکان خۆت فێر بە، یا وا بکە وا مەکە، مەلزەمە بەکار بێنە، دەڵێ ئاخر هەمووی مەلزەمە بەکار دێنێ. پێی دەڵێیت بۆ نمونە ئاخر نابێت قۆپێ بن، خۆم وتومە پێم سەیرە ئێوە قۆپێ دەکەن، دەڵێ ئاخر خۆ ئێمە تەلەبەین، تەلەبە هەمووی قۆپێ دەکا، یعنی کە ئەنەما مادەم هەمووی قۆپێ دەکا ئیتر تەواوە، ئیتر ڕاستە. ئەمە هەڵەی لۆجیکی هەشتەم بوو کە پێی دەگوترێ پەنابردنە بەر عادەت و تەقالید، پەنابردنە بەر ئەوەی کە خەڵکی بە زۆرینی دەکا، کە هەڵەیەکی لۆجیکیە، شێوازێکی بیرکردنەوەی هەڵەیە. تەبەن هەڵەی لۆجیکی زۆر هەن، ئەگەر ئینسان گوگڵ بکات، بگەڕێت، کتێب هەیە بخوێنێتەوە، شتی دیکە هەیە بەدواداچوونی بۆ بکات، دڵنیام بە ئاسانی دەیدۆزنەوە، چونکە هەڵەی لۆجیکی زۆر هەیە، هەمووی ناویان بۆ دانراوە، هەمووی ئەوە کراوە، نازانم بە کوردی هەندێکی ناوی چۆن بۆ دانراوە، بەڵام بە عەرەبی لەوە چێ هەبێت بە ئینگلیزی هەیە. و دڵنیام ئێوە هەمووتان ئەزمونتان هەبووە لەگەڵ شتیەوادا، بەشێکی زۆری چەلەحانەی سەر فەیسبوک و لە ئینتەرنێتدا لە سۆشیال میدیاکاندا ئەوەیە، بەشێکی زۆری قسەی سیاسیەکان و شەڕی بینی ئۆپۆزیسیۆن و دەسەڵات بەشێکی زۆری لەسەر ئەم هەڵانە دامەزراوە. بەداخەوە بەشێکی زۆری سەرچاوەی کێشەکانمان لە بینی مامۆستا و تەلەبە، لە بین لە ناو مامۆستایان خۆیاندا، ناو تەلەبەکان خۆیاندا، یعنی لە بەشێکی زۆری کۆمەڵگەدا سەرچاوەی ئاژاوە و لێک تێنەگەیشتن و شەڕ و شۆڕ ئەم جۆرە هەڵە لۆجیکیانەن کە گرنگە بیانزانین. بۆچی گرنگە بیانزانین؟ یەکەم لەبەرەوەی زانینی ئەم هەڵە لۆجیکیانە بیرکردنەوەی ڕەخنەییمان توند و تۆڵ دەکات، چونکە بەشێکی سەرەکی بیرکردنەوەی ڕەخنەیی ناسینەوەی لایەنە زەعیفەکانە، لایەنە ناباش و ناڕاستەکانی بیرکردنەوە و قسەیەکە. ئەمە یەک. بۆ ئەوە گرنگە کە ئێمە فێڵمان لێ نەکرێت لە قسەکانماندا، لە نووسینەکانماندا، لە مامەڵەکانماندا، لە بازاڕە، لە ئیش و کارە، لە خوێندنە، لە تەماشاکردنی تەلەڤزیۆنە، لە پەیامە بازرگانیەکانە، هۆشیار بین فێڵمان لێ نەکرێت، بیان ناسینەوە. هەر کاتێک کە بیرکردنەوەی بازنەیی بەکاردێ، بەڵگەهێنانەوەی بازنەیی، هەر کاتێک کە بەڵگەی لە پوشت دروستکراو بەکاردێ، بیناسینەوە، ئەها، ئەها، وا دەکا، دەچێ تێگەیشتنێکی هەڵە کەسەکە دێنی و ئەنجا هجوومە کاتە سەری و دەوێ بیشکێنێتەوە. ئەها پەنا دەباتە بەر قسەی زانایان و ناوداران بەبێ ئەوەی تێگەیشت بێت، پەنا دەباتە بەر زانست، پەنا دەباتە بەر ئایەت و حەدیث بەبێ ئەوەی تێگەیشت بێت بە جوانی، بەس تەنها بۆ دەمکورتکردنی بەرامبەرەکەی. بۆیە ئاگە هۆشیار بین فێڵمان لێ نەکرێت. بۆ ئەوە گرنگە کە خۆمان بەڵگەکانمان بەهێز بکەین کاتێک کە قسە دەکەین، کاتێک کە گفتوگۆ دەکەین، کە مشتومڕێکمان لەسەر بابەتێک هەیە، لێک تێنەگەیشتنێکمان هەیە، کە بەڵگە دێنینەوە، بەڵگەی بەهێز بێنینەوە، پەنا نەبەینە بەر ئەم ڕێگە ساختانە، ئەم ڕێگە هەڵانە، چونکە کاریگەری لەسەر بەهێزی بەڵگەکانمان دەبێت. لە هەمان کاتدا بۆ ئەوە گرنگە کە ئێمە بڕیاری باش بدەین لە ژیانماندا و لە هەمان کاتیشدا بە باشیش بڕیار بدەین. بۆچی دیکەش گرنگە کاتێک کە گفتوگۆ دەکەین لەگەڵ خەڵکیدا بتوانین بە شێوەیەکی باشتر گفتوگۆ بکەین، گفتوگۆکانمان بەهێز بن، بەرهەمدار بن، بە گشتی بە شێوەیەکی باش بتوانین گفتوگۆ لەگەڵ خەڵک و دەوروبەرمان بکەین، مامەڵە لەگەڵ کتێبدا بکەین، لەگەڵ مامۆستا لە پۆل، لە تەلەکردنی تەلەڤزیۆن، لە مامەڵەمان لەگەڵ خەڵکدا لە سۆشیال میدیا و لەمان. زۆر سوپاستان ئەکەم، هیوام وایە ئەم ڤیدیۆیە بە دڵتان بووبێت. زۆر خۆشحاڵم ئەگەر بە دڵتانە، ئەوە نیشانەی بە دڵ بوونەکە ئەوەیە کە لایکی ڤیدیۆکە بکەن. زۆر بە لایکەکانتان دڵخۆشم. subscribe ی کەناڵەکەیش بکەن بیرتان نەچێت، بۆ ئەوەی ڤیدیۆی دیکە لە هاوشێوە بێتە بەردەستان. ڤیدیۆی دیکەش ئینشەڵا لە ڕێیە، ڤیدیۆی باشتر و ئەمانە. زۆر خۆشحاڵم بە کۆمێنتەکانتان و هەتا پێم بکرێ هەوڵ دەدەم وەڵامی کۆمێنتەکانتان بدەمەوە. ئەگەر پرسیارە شتێک هەبێت وەکو گوتم لە کۆمێنت بۆم بنووسن. ئەگەر نمونەی دیکەتان هەیە، لەو نمونانەتان هەیە شتی واتان بەسەردا هاتووە لەگەڵ هاوڕێکانتان، لەگەڵ مامۆستا لە سۆشیال میدیا، یعنی دڵنیام شتی لەو بابەتە زۆر دەبینن. زۆر سوپاستانەکەم و تا ڤیدیۆیەکی دیکە بە خۆشی بتان بینم. کاتێکی خۆش.